یان هینی هینیان دکتۆرەکانی تەقتەقە ئەوی کێشە می هەولێرە. ڕۆژی جومعە سعات یەکی پاش نیوەڕۆ بە هەندێ ئیش و کاری ڕۆژانەی خۆمەوە قۆرێکم شکا. هەستام نانی نیوەڕۆم نەخوارد لە ترسی ئەوەی خوێن نەچێتە بەینی ئێسکەکە ڕۆیشتم بۆ خەستەخانەی تەقتەق. زۆر ڕێزم هەیە بۆ کارمەند و دکتۆرەکانی تەقتەق زۆر بە ڕێزەوە ئیشەکانیان تەواو کرد. ڕاپۆرتی شورتە هەمیان جێبەجێ کرد. منیان ڕەوان کرد بۆ کۆیە گوتیان هەتا ئێرە ئیشی ئێمەیە لێرە بەولاوە ئیشی کۆیەیە. کۆیە لەوێ دکتۆری هێسکی هەیە لەوێ دکتۆری ئیخساییە لەوێ چارەسەرت کەن. هەستان ڕۆیشتین بە سەیارەی خۆمان بۆ کۆیە. لە کۆیە چووینە ئەو خەستەخانەیەی بە تەها چەندەها دەفتەری لێ دراوە. هەندێک کارمەندی تیایە بێ ئەوەی ئاگایان لە کەس بێ ئەرێی خەویان لێ کەوتووە. کا دکتۆر لە کوێیە لە کوێ نییە کێ ئەم ئیش و کارەیە کێ ئەم دکتۆر ئەم نەخۆشیە گرێتەوە کێ ئاگای لەم وەزعەیە. گوتیان دکتۆرە لێرە واجبیەتی وا لە مارێوە تەلەفۆنی بۆ یەکەین جێگرەکەی کارمەندێ بوو معاون طب بوو ئافرەت بوو هەستا تەلەفۆنی بۆ کرد ئەو جوابی تەلەفۆنەکەی دایە گوتی ئیشاعەکەی لێسەنە ڕەسمەکەی بگرە بۆمی بنێرە هەستا ئیشاعەکەی لێمی سەر ڕەسمەکەی گرت و ناردی بۆی هەر ئەو بۆی ناردەوە گوتی هیچ عەیبی نییە با بۆ خۆی لە گەچی دەن و خودا حافیزی بێ ئەوەی برێ هێسکە بەرنەوە جێ خۆی هێسکەکە لێک ترازاوە. وەڵا جەماعەتی ئەوانەی گەچ ئەگرنەوە گەچ لە قدەسە هاتن و گوتیان فەرموو وەرە گەچی لێ دەنێ گوتم هێسکەکە کشاوەتەوە ئێوە دەتوانیت بێنەوە جێ خۆی گوتی ناوەڵا بەس ئەوە تا ئەوم عاون تو بە گوتی بڕۆ گەچ لەو نەخۆشە دەن گوتم بابە وا نابێ ئێوە خۆ لە کوێ گەورە بووتن دووبارە تەلەفۆنی پێ بۆ بکەن و دووبارە هاتم بە کچەکە تەلەفۆنی بۆ کردەوە دووبارە گوتی بابە نایم بۆ خۆی کەیفی خۆیەتی بۆ چۆ دەڕوا ناڕوە کەیفی خۆیەتی ئەو نەخۆشە پارەی خۆم لە داخە ڕۆشتم بۆ هەولێر چووتمە هەولێر لە هەولێر چووتمە خەستەخانەی خسوسی لە خسوسی گوتی کاک ئەبێ خۆر ڕاگری زۆرت عەزێت دەدەین هێسکەکەت زۆر کشاوەتەوە ئەگە تو تەمەنت تێ حەز ناکەین عملیات کەی ئەگە عملیات کە 1.5 ملیۆن عملیاتش نەکەی هەر وەک عملیاتە زۆر زەختر لێ دەکەین هەتا هێسکە دەچێتەوە جێی خۆی ئەگە خۆر ڕایەگری خۆر ڕاناگری بەنجت لێدەین بەنچت لێدەین ملیۆن نوێکت لێسنین منیش دیقەتم دا نییە لەبەر ملیۆن نیوەکەم نەبوو لەبەر ئەوەم بوو نییە سەیرەکە گوتم عملیات کرێت تەمەنم هەیە دەترسێم یەکتری نەگرێتەوە گوتم بابە زەختی لێکەن بەچی زەختی لێکەن لێکەن خەیناکە بە چەند دکتۆر چی لێکەن لێکەن هێسکە بەرنەوە جێی خۆی گوتیان باشە بە دوایی نییە هاوار و شت مەکە هەسە سێ دکتۆر هاتن ئیشاعێکیان پێم گرتەوە لەوێ دووبارە بە جۆرە ئیشاعەکە لەبەر دەمیان بوو هێسکەکە کشابەوە بە هەر سێ دکتۆرەکە ڕایان کێشاوە یەکیان لە ناوەڕاستەوە زەختی لێکرد بردیە و گوتیەوە چۆ جێ خۆی دەیەگەی ئێشەکەی بێ حەد و وە پێشم عەیب و دەنکەم بە هیچ شێوێ ئەنجا گوتی بڕۆ بە ئاسپای ئیشاعێچکێ گرێ چوومەوە ئاسپای ئیشاعێچکەم گرت ئەنجا گوتیان چتەوە جێی خۆی. ئەم حالەتەی کە ڕۆژی هەینی ڕابردوو لە بەشی فریاکەوتنی نەخۆشخانەی شەهید دکتۆر خالید لە کۆیە ڕوویداوە، ئێمە لیژنەیەکی لێکۆڵینەوە لیژنەیەکی بەدواداچوونمان دروست کردووە کە لە دوو پزیشکی پسپۆڕ و نوێنەرێکی یاسایی پێکهاتووە. لە ڕۆژانی داهاتوودا ئەم لیژنەیە دانیشتن و گفتوگۆی تایبەت لەسەر ئەم بابەتە دەکەن، چونکە ئەوە پرۆسەیەکی زانستی طبیە، پێویستە بە لیژنەیەک بڕیاری یەکلاکەرەوە بدات کە ئایا ئەم ئیشەی کە لە نەخۆشخانە بۆ ئەو نەخۆشە کراوە یان ئەوەی کە لە شوێنێکی تر کراوە کامەیان دروستتر و ڕاستترە. ئەمە دەبێت لیژنەیەکی تایبەتمەند بڕیار لەسەر ئەوە بدا، چونکە ئەوەی لە نەخۆشخانە کراوە بە ئاگاداری ئەم دکتۆرە بووە، ڕاستە خۆی مەوجود نەبووە بەڵام بە ئاگاداری خۆی بووە، بە ئاگاداری دکتۆرەکە بووە. ئیشەڵا لە ڕۆژانی داهاتوودا ئەم بابەتە یەکلایی دەبێتەوە و لیژنەکە بڕیاری دروستی تایبەت دەدات. خۆی سیستەمی خەفارە سیستەمێکی خەفارەی با بڵێین on call ی پێ دەوترێت لە دنیادا. on call واتە دکتۆرەکە خەفەرە لە شوێنێکی نزیک لە نەخۆشخانە دەمینێتەوە، لە ناو شار دەمینێتەوە، لە هەر حالەتێک کە پێویستیان بوو بانگی دەکەن، مەرج نییە لەناو لەم کاتەدا لە ناو نەخۆشخانە بمینێتەوە. بەڵام لە ناو کۆیەدا بێ ناتوانێت لە شوێنێکی دوور بێ، دەبێت لە ماوەیەکی نزیکدا هەر کاتێک پێویستی پێی بوو بگاتە ناو نەخۆشخانە. خۆی پزیشک بەردەوام لە ناو نەخۆشخانە هەیە، بەشی فریاکەوتن پزیشکی نیشتەجێی خولاو 24 سەعات تێیدایەتی. پزیشکانی پسپۆڕیش لە هەموو حالەتێکی پێویستدا دەگەنە ناو نەخۆشخانە. بە تەئکید ئەوەی کە ئێمە وەکو تەجروبەمان هەیە و وەکو ناو نەخۆشخانە دەتوانین بڵێین ئەم سیستەمە بە شێوەیەکی ڕێکوپێک جێبەجێ کراوە، لەوانەشە هەندێک جار کەمتەرخەمی یان کەموکوڕیش هەبووبێت، بەڵام بە شێوەیەکی گشتی ئەم سیستەمە جێبەجێ کراوە و پزیشکانی پسپۆڕیش بەردەوام خۆتان دەتوان ڕۆژانە چاودێری بەشی فریاکەوتن بکەن تەواجودێکی باشیان هەیە. بەڕاستی لە بەهۆی ئەم قەیرانی داراییەی کە لە چەند ساڵی ڕابردوودا دروست بوو کەرتی تەندروستی بەداخەوە دەتوانین ئەم قسەیە بکەین بە تایبەتیش لە کۆیە زۆر هەنگاو بەرەو دواوە گەڕاوەتەوە.